لە بەهارێک و سەرەتای بەهارێک و مانگی ئازار دیارە ئەمن ئەو ڕۆکە لە ناحیەی دیبەگەم سەردانی کەسایەتیەکی دیبەگا وەروەها مرۆڤێکی بە ئەزموون لە کارێکی زۆر تایبەت بەری ئەمن وەخت خۆی باب و بافیرانی مەل یعنی 200 ساڵ پێشئێستا لە گوندی قەرناخە و پشداشان هاتینە خزماتیان هەبوو لەگە خزمەکانی حاجی عومەران لەگە بابۆریەکان دوایە باپیری باپیرمان هاتیتە ئێروخانە لێرە ماینەوە هەر لە ئەوەلی لێروخانە بکاتینە ئێرە دیبەگە 12 ماری لێ بووە ئەو ئاشە کە لێروخانە داندرا کە دەستی پاکت بوو چەند نەوعە دانەوێڵەی چادەکرد ئەو ساوارش مالی دەکرد ساوارش مالی دەکرد ساوارش مالی دەکرد طعمونە چی گرس باش مانا بود زۆمان دەکرد حەلف لبو حیوان بشتی ئەوان چیان دەکرد چیان پێ بوو چیان دەبردەوە ترێ بوو هەنار بوو هەنجیر بوو کاری تەبوو بوراخ دیان هینا لێروخانە بە گەرم و جۆیان دەدا هەر وەک ئێستا بوو یان پێشانیش بە دار و نری دەشکە بوو کو دەچوون لۆ داخوازی چیان دەکرد چێدی بێ هەردەستا کو دەکرا چیان دەکرد کابرا هەردەستان سێسار ڕنێ سپی دەچوون دەچوونە مارێفرانی ئەرێ هاتینە لۆ یشتێکی خێرێ لۆژن بەژنی